ئامارەکان یەکەم لە بواری خزمەتگوزاری تەندروستی لە ماوەی ساڵی 2015دا 173400 نەخۆش سەردانی نەخۆشخانەکانیان کردووە بە مەبەستی ڕاوێژکاری تەندروستی. لەو ژمارەیە 16900 نەخۆشیان داخڵ بە نەخۆشخانە کراون و لە نەخۆشخانە ماونەتەوە و خزمەتگوزاری تەندروستیان پێشکەش کراون. هەر لەو ساڵەدا 200,675 هاوڵاتی سەردانی مەڵبەندە تەندروستیەکانی سنووری تەندروستی گەرمیانیان کردووە. 72,639 نەخۆش سەردانی بنکە تەندروستیەکانیان کردووین کە لە ناو لادیەکانی سنوورەکەماندا بڵاوبوونەتەوە. لە ساڵی 2015دا لە هەر چوار نەخۆشخانەکە 6,652 نەشتەرگەری ئەنجام دراوە. لەم ڕێژەیە 1189 نەشتەرگەریان نەشتەرگەری سەر و گەورە بوون، 1893 نەشتەرگەریان گەورە بوون، 3,211 نەخۆش نەشتەرگەریان نەشتەرگەری مامناوەند بوون. هەر لەو ساڵەدا 21,570 سۆنەر بۆ هاوڵاتیان کراوە، 17,586 پشکنینی تشکی ئەنجام دراوە، 2,574 پشکنینی موکناتیزی کراوە MRI، 2,534 تشکنینی میفراسیش کراوە. لەو ساڵەدا 359,000 پشکنینی تاقیگەی ئەنجام دراوە، 2,718 پرۆسەی شنەوەی گورچیلە ئەنجام دراوە. سەنتەری ڕاهێنان و چارەسەری دەروونیمان 1,831 هاوڵاتی بینیوە و خزمەتگوزاری تەندروستی و دەروونی بۆ پێشکەش کردوون. کۆمەڵێک هەڵمەتی کوتانمان جێبەجێ کردووە، 5 هەڵمەتی نیشتیمانیمان ئەنجام داوە دژ بە نەخۆشی ئیفریجی مناڵ لە ساڵی 2015دا. 175,000 مناڵ کوتراون لەو هەڵمەتانەدا، 30,258 مناڵیش دژی نەخۆشی سوورێژە کوتراون لە سنوورەکەماندا.